سەقامگیری هەرێمی کوردستان و وای کردووە شاندی بازرگانی وڵاتان سەردانەکانیان زیاد بکەن، شاندی وڵاتانی دراوسێ و ناوچەکە جارێکی دیکە هەرێمی کوردستان دەکەنەوە گۆڕپانی پرۆژەکانیان ئەم جاە شاندێک لە مەغریبەوە بۆ دەستپێکردنی خۆناغێکی نوێ و پەیوەندی بازرگانیەکان لە هەولێر لەگە سرماەداران و وەبەرهێنان گفتوگۆ لەسەر پەرپێدانانی پەیوەندەکانیان دەکەن. أم شاندلا هشت كومباني زور زور باهي سبيغاتو لابواركاني نوتة لابواركاني زراعة لابواركاني استثماري فنادقو لابوارك لها بواري بيشا سازية جلو جيلوبركا لابواري مواد التجميلة أزانن ازانا ولاتي مغرب ناس راهو بيكيكلا واللاتا زور كان كزيتي اركاني تيدا هي ولا شو كان فقط لجنوب مغرب او زيتا والسفر السياحة يعني قشتو زار زور زور اوان هدفي رئيسيان ئەمەگیسەرەکیان هاتنیان بۆ کوردستان و بوارەق دامەزرانندنی کۆمپانیایەکی بەهێزە، گەشت و گوزاری عراغی مانگانە زیاد لە١ 2013 پچ سەردانی وڵاتی مەغریب بکات یەکەمجاررە شاندێکی بازرگانی مەغرریبی لەسەر ئاستێکی واباا سەردانی هەرمی کوردستان بکات مەغرریبیەکان دەیانەوێت لە کەتەکانی کوشتتوکاڵ و گەشت و گوزار و پیشەسازیدا بە هەمانگی لەگە سەرمایهدارانی کورد وە بەرهێنان ئەنجام دەەن. گۆڕی هاوکیێشە سییاسیەکان زەمینسازی بۆ بژانەوەی ئابووری هەرێمی کوردستان ڕەخساندووە. بۆ یەکەم جارە ئەو فدا دێ وەفدە ئەمە خوۆشحالین بەهتینیان بەوەی بتوانە زیاتر ئاسانکاری بۆ بازرگانەکانمان بکەن وا لە بیریشمان نەچی مەغرب ئەوە باشی هەیە لە ناحی سنااح تیزارە، لە حبووکارەکانیان زۆر پێشکەوتونە، بەتەمانە ئەوانە خەتی فرۆکەوانی بکەنەوە لە مابینی هەولێر و مەغریب سێەم بەتەمانە ویزەی بدەن بۆ بازرگانەکان.سەەر ڕای دووری مەودای نێوان هەولێر و ڕەباتات کە چی ئارامی سەقامگیری هەرێمی کوردستان چاوی سەرمایدارانی مەغریبی ڕاکێشاوە بەهۆی ئەمەوە وڵاتان گوێ بە دووری مەوداکان نادەن چونکە سەقامگیری هەرێمی کوردستان و پێگەی جوگرافییا و وای کردووە. جێبڕخێی لەسەر بکەن دیاری شێخا، کوردستان ٢ و 24وار هەولێر.